سلاو ام كاتان باش من احمدم قرينا ولا تان لفيديوي كي نوي فيركاري زماني انجليزي لفيديو يوم رومان داباسي امبروف يور لسنينج دكين واتا چون قشبه جوغرتن معبدين كاتي جولا كسيكي نيتيف سبيكر اگرین یا خود کات یک سری فیلم یک کین یعنی گوله گورانی یک اگرین زور جار با اسان لیت ناگین اما شو کار کی کمی شار زایه او کمی ایکسپیرینس ل زمان انگلیزی اما زور زور کم گوله انگلیزی دگرین زور زور کم گوله گورانی دگرین یا خود زور کم گوله کسی که نیتیو سپیکر دگرین بویا اما شو عملیه که با اسان لیان تی ناگین هو کار کشی چیه هو کار سری کی کمی ریفرنس كاتيك اما رفرنس من لاوازا واتا او سرچاوانو او زانيارانی که لزمانه که وریا گریم لاوازا او كاتا لزور وشا لزور دستواجه تین آگین هنده جار اما کسی دستواجه اگر برا لفلمه که كاتيك سید یکین یکه به یکه وشی واتای او وشانه دزانین بلام اکسپریشنه که در برنه که بکاملی هیچ لی تین آگین چون که او کسا او نزیف سپیکره که او رسته آله اگر نه تو به رفرنس یک که لکمالگی خواه نشته کی زور باه و همون کسی با اسانی لیتیه گه. لفیدیوم رو من ده حالا دین سه رفرنسی سرکی باز بکن و ام رفرنسانه زور جار زمان لام رفرنسانه و سرچاو اگری. اما زمان شته کی زندوه living things evolves و تا شته که با برداومی گرانکاری بسرده. چی لسر اما اویه که زمان بزنین لگل او رفرنسانی که شتی نوی لیو دید او که تو این زال بین بسر زمانه که منان تنها باسی زمان انگلیزی نکن زمانه که اینتریش بلا لیرا ام رفرنسانه بو زمان انگلیزی چون که ام سی رفرنسا ام سی سرچاویا زور زور باون لزمان انگلیزی دا لامریکا لولاتانی تر لبریتانیا لاسترالیا لو شوانانی که با انگلیزی خصه باشه خالی یکم سرچاو چون که لهموی کوانتر و زمان لیره و سرچاوی بیرتوه اوش چیه لیتریچه یه لیتریچه واتا ادب لادبیاتا زور زور اکسپریشن معنی که یسا لجای روژانی اصایه بکر دید او اکسپریشن انا لادب ها سرچاوی بیرتوه بخوای اوی که زور زور خوانه دی که زوری ها بوشتی که زور با بوشتی که زور لحدث یکا بو یعن لچون بلی لدراما یکا بو یعن لشعر یکا او دیره شته کی کارگری کی زوری ها بود لسر فیلم که ولسر بینه را کن لسر نوفل که یعنی لسر دراما کن بستم مووی نیم بستم رمان و دراما و آشتانه یا شعر بوی کارگری کی زوری ها بوی آشته بلاو بو و ایلیات و کل جهانی آسایش با کرده بونمونه کاش 22 کاش 22 نوفل که لالان جوزف هیلر آنوس را ول سالی 1961 لو سردم دا ام نوولی بلاو کردو تو جوزف هیلر لبو ماوی چند سال که زور کشتونی تو هیچ نبو با اکسپریشن یکر تر جانی رو جانه بکاری بین بلا هم لم دوائیا اما ایسا زور زور باو همو کسی لیت یگا مرزنی همو کسی ام نوولی خوند به تو بلا هم اکسپریشن یک اما نه بلاو بو توانی ویلی اتو که همو کسی زانه واتای کشتونی تو چیه لانش انر زانه که نوولا که کی نوسریتی ولی چه سالا که نوسرا کشتونی تو اتا چی؟ کشتونی تو و اتا زور جار کسی که خریجه زنکو تاوکا اچه بو اوی ورگیری لیشه کسی یکی ابا الان ای اکسپیرینست هیا سری اکسپیرینست که یکن ای شهر زایید هیا ای پیشتر ام ایشت ام جور ایشت کردو این چی ایشت کردو پیشتر که تکم کسی هیچ ایشتی نکرد بید او که اتا ایشی پی ندن و اتا اوکو ایشی پی ندن نه تو اینکه شهر زایی که که اتو که واتش تکا تکل و پکل کاش 22 کاش 22 بوی بوش دانه بکاری که تک لکسی اچه بو انترویو که گره تو علی ها واتس اپ چی بو چیت کرد علی everything is cash 22 هموش تک cash 22 تکل و پکل چون گر نوفلا که باس لوه که هموش تک تکل و پکل و انجامی نیه و حلی نیه بوی علی cash 22 اما cash 22 یعنی اکسپریشنی که زور بنابانگا این شکسپیره A rose by any other name
ئەڕۆز بایانی ئەبێنین ئەمە لاینێکی شکسپیرە کە زۆر زۆر بەناوبانگە. شتێکی زۆر زۆر گرنگی تایە ئەمە ئەوش چییە؟ دێڕەکە کە بووە بە ئەکسپرێشنێکی ڕۆژانە خەڵکی زۆر زۆر هەموو خەڵکی بەکارێنێ و هەموو شێزانێک کە ئی شکسپیرە. ڕۆز بایانی ئەبێنین وا تا چی؟ وا تا کات بۆ لە کاتێک کەسێکی شتێکی خراپ ئەنجامەدا بەڵام دوایەکە عوزری بۆێنێتەوە ئێوە بیکا بە شتێکی باش من لەبەر ئەوە وام کرد مە بەستم ئەوە بوو نیەتی من پاگۆشتانە ئەڵێن ڕۆز بای ئەنی ئەدە نیم ستل ئە ڕۆز ئەمە یەک شتی گرنگی تری تایە ئەوەیە کە ئەم ئەکسپرێشنە ئەم ڕستەیە کاملی ناکەن تەنها نیوەی ئەڵێن در خەڵ خۆی زانێم بەستی چییە خۆی چییە ئە ڕۆز بای ئەنی ئەدە نیم ئیز ستل ئە ڕۆز هەر ئەگەر ڕۆز هەر ناوێکی لێ بنەی هێشتا هەر ڕۆزە بە ڕۆزی خۆی ئەمێنێتەوە واتا کاری خراپ هەرچی ناوێکی لێ بنەی هەر خراپە کاری باشیش هەرچی لێ بکەی هەرچۆن یعنی وەسفی خراپی بکەی هەر باشە ئەمەش لە شکسپیرەوە وەرگیرەوە واتە دوو ئەکسپرێشنی گرنگ لە لیتریچا چونکە لیتریچە زمان زۆر زۆر کاریگەری لەسەر زمان هەیە لیتریچە و بەڵام یەک شتیکە کە زۆر گرنگە ئێمە زۆر جار بۆ ئەوی ئیمپرووی ئینگلیزی بکەین بۆ ئەوی گەشە بە ئینگلیزیەکەمان بدەین تەنها تێکستبووکە خوێنینەوە تێکستبووک هەندێک شتی تایە کە باش نین بۆ نمونە بۆ ڤۆکابلەری تێکستبووکە خوێنێتەوە بۆ لیسنینگ تێکستبووکە خوێنێتەوە بۆ نمونە رایتینگ گرامەر بۆ هەموو شتێک تێکستبووکە خوێنێتەوە تێکستبووک ڕاستیەکەی شتێکی باشە بەڵام وەکو ئۆدیۆ بووک نییە وەکو مووی نییە وەکو لیتریچە و سپۆرت نییە کە متابایانکەی وەکو خوێندنەوەی مەگەزین نییە خوێندنەوەی گۆڤار و ڕۆژنامە وشتانە بۆیە ئەو وات لێکا کە هەموو شتێکت ڕێک بێت بە تایبەتی لە لیسنینگە مووی زۆر زۆر کاریگەریەکی گەورەی هەیە کە ئێمەسەری باسیەکەین ئەمە لیتریچە بوو دووهەم ریفرێنس کە زۆر زۆر کاریگەری هەیە لەسەر زمانی ئینگلیزی ئەویش چییە لەسەر هەموو زمانێک بەڵام بۆیە ئینگلیزی بە تایبەت ئەمە چونکە گرنگی زۆر بە سپۆرت دەدەن لە سپۆرتە ئێمە ئەکسپرێشنمان هەیە کە لە ناو یاریە یاخود لە دوای یاریکردن لە وەسفی یاریزانن ئوشتانە بەکاردێت بۆ بە شتێکی ئەکسپرێشنێکی گرنگ کە لە ژیان ڕۆژانە هەموو کەسێک بەکارێنێ و شتێکی زۆر زۆر باویشە بۆ نمونە یەکەم دانەمان The ball is in your court ئەمە ئەگەر تۆ بی وشە بە وشە لێیکی بدەیتەوە هەڵێ چی The ball واتە تۆپەکە is in your court لە مەیدانی توایە واتە بە کوردی خۆمان چی تۆپەکە لە ساحەی توایە ئەمە چ کاتێک بەکاردێت بۆ ڕوونە ئەڵێن بۆ منە دوو کەس کێشەیان هەیە کەسێکیان هەڵەیەکی بەرامبەر ئەوە کە کردووە لێرە یا چی ئەکا ئەم کەسە چی داوای لێبوردنەکە ئەو شتانەکە ئەو قبوڵی ناکە ئەڵێ The ball is in your court تۆپ لە ساحەی توایە چۆن عقوبە مەدەی چۆن چی ئەکەی کە لێم ببووری من چی بکەم ئەو شتان The ball is in your court ئەو کاتە ئەم ئکسپرێشنە بەکاردێت و هەموو کەسێکیش واتاکە دەزانێ ئەر لەسەر سپۆرت ئکسپرێشنێکی کە هەیە ئەڵێ چی He dropped the ball. He dropped the ball. واتا چی تۆپەکەی لێ کەوت. ئەم ئکسپرێشنە لە چی کاتێ بەکاردێت؟ ئەو کاتێک کە بۆ منە کەسێک شتێکی باش ناکە یان هەڵەیەکەکە یاخود سەر ناکەوێت یان بۆ منە میتینێک هەیە چاوپێککەوتنێک هەیە چی چاوپێککەوتنەکەی دوای کاکەگرێتە وڵێت چۆن بوو تۆ باش نەبوویتە بەعەن ئەڵێ چی totally dropped the ball. بەتەواوەتی خراپ بوو زۆر خراپ بوو یاخود ئەمە فەمبڵیشی فێ ئەڵێن فامبل هەمان واتە هەیە واتە تۆپەکەی لێکەوت لە تۆپی پێ ئەمریکیە ئەمەی کە تۆپێکی ئاوە لاقۆزەی هەیە ئەوانە پێ ئەڵێن چی کاتێک کەسێک تۆپێکی لێ ئەکەوێ تیپی بەرامبەر تەنها تۆپەکە هەڵگرە بچێ بۆ نە گۆڵ بکا یاخود یاریەکە ڕاوەستێک کە تۆپەکە لە دەستی کەوتر خاڵیان بۆ نانوسرێ ئەو کاتە ئەڵێن تۆپەکەی لە دەست دەرچوو با بڵێن کەواتە هی دروپ دە بۆڵ لەگەڵ فامبل یەک واتە هەیە هەردووکی واتە لە دەستی دەرچوو ئەو هەلی لە دەست دەرچوو بۆ ئەو شتە بەکارێت ڕفرێنسێکی دیکە لە زمانی ئینگلیزیە کە زۆر زۆر گرنگە من گرنگیەکی زۆر زۆری پێدەم ئەویش چییە مووی لەبەر ئەوەی کە لە هەموو جیهانە
متابعي هوليوود اكري وزور زور متابعي اكتر كان اكري وخص اكسبريشن يعني كدري برن النوي يا خويا داي انا نوشتانا بويا لزمان انجليزيا كرينجي كي زوري هي موفي وقشي كي زوري بزمان انجليزي داوا بتابعتي لا انجليزي امريكيا اما رفرنس كي زور كرينجو زور كاريغري هي بولتر زمان انجليزي لان نمونيك معناها لسر see what's behind the curtain. I'm expression la filmi The Wizard of Oz. The Wizard of Oz. Wata jadugar ke jadugar Oz. Babylon. Jadukani Oz. I'm expression la filma bakardet. Bala maliyat waka taban waku amani fi shu hatu tanaw زمان انجليزي و بو بشتي كي زور زور با لو اني زور كسو فيلمي نبيني بلا ام دستواجه و تريك سرتي اقالي ايش تيه See what's behind the curtain. The Kurdi Khoshma Alane Harhaman Watahe, Watachi, Seri Pisht Perdebka. Seri Pisht Perdebka Zana Chiruada. Ama Watachi, Wata Secret, Bablin, Nheni, Wata Nhenekan Ashkraka. See what's behind the curtain. Katek Bonamuna, Kasek, Shtekeli Shareto, Amana, Tuali, Kasek Dialak Flankas, Vasi Nakhilalaman, Ostelam Shardo, Tolechi, See what's behind the curtain. برو بزنه چی هیله پشت پردو توش تا هن نزنی ام اکسپریشن لرسود کردی خوش معنه همان واتا ده و لزمان ایزی زور زور باو همو اکسپریشن کن من باز کرد اکسپریشنی که دیگه هیه با هر همان شو لموویا هیه Show me the money Show me the money. اما توم كروز لفيلم جيري ماغواير هيا. ام show me the money. واتا چی واتا پاره کم پی بشنده. اما بو امو بکار نهایت که پاره بشنده. ما بس چیه لما خل جانی سایر رو جان روشتانه این خواهنه بکاری این واتا چی واتا prove it. بی سلمانه. Show me the money. واتا بی سلمانه. بزنم که تک اخسن بو که با شتی زیاده باس مکن. روشتانه بکن. راست خوب بی سلمانه. بالگم بری. امش کوتا اکسپریشن من بو show me the money و see behind the curtain see what's behind the curtain حتی نکوتا ای ویدیو که من هیوا دارم سبسکرایبی چنالا که من بکن بردام بن لگل من و گشب لسنینگ بدن چون که لسنینگ براستی جانر اکی زور زور گرنگی زمان انگلیزیه چون که به تو لسنینگ اکی باشد هبه بوی بتوانی قصب کی زور کسی که تنها لسنینگ هی قصن ناکا امش باش نیه چون که تو به پرکتیس که به بردانی بایش تکانه بیر نچه بای لهمون روی که و همون پرنانسیشن گرامر و نونه وکابلاری هموش تک و یک شدی تر اوه که لسنینگ تن باش به بونه تو سری منال بکه تنها جو اگری سره تا پاشان تقلید کن توش بو اوی گشه به انگلیزی کرد بده هل ده زور گو بگری پاشان تقلید دیوشتانه پی اگر نیتیف سپیکر اگر گوی لگری اگر گوی رادیو اگری اودیو بو که یا خود فیلمه یا خود گورانی هل بکا باش گو بگری اوکو خوی داری ببری نه اوکو اوکو تکست بو که بو شوازی گی خود خوی انتو که اصطو اساسی نیل از منیزی نل روی گرامر نل روی پرناسیشنو زور سپاس لانکم دستان خوش بر یادارم بردام بن لگل من